بە ناوی خوای گەورە و میهرەبان. من ناوم عەبدوڵڵا حوسێن ئیسماعیل حوسێنە، دانیشتووی قەزای سۆرانم. ئەمساڵ پۆلی 12 بووم. الحمدللە سوپاس بۆ خوای گەورە کە توانیم دەرەجەی 99.14 بەدەست بێنم بە پشتیوانی خوای گەورە. سەبارەت بە شێوازی خوێندن و هەوڵ و تێکۆشانی ئێمە، بە حوکمی ئەوەی ئێمە کۆمەڵە برادەرێک بووین لە بەشە ناوخۆیی دەمان خوێند، ڕۆژانە لەخوا بەزیاد بێت توانیمان ڕۆژانە بە شێوازێکی تێر و تەسەل بخوێنین کە بۆ نزیکەی 7 سەعات لە کاتی قوتابخانە دەمانتوانی بخوێنین، الحمدللە. و بینە سەر مەسەلەی پێش زیندانەکە و ئەوانە، پرۆگرامێکمان بۆ خۆمان کۆبووینەوە کە پرۆگرامێک دانین لەسەر شێوازی خوێندن و هەوڵی تێکۆشانمان کە بتوانین، الحمدللە، بتوانین باشترین دەرەجە بەدەست بێنین. ئەویش ئەوە بوو کە کەمترین کات و ڕێژە بۆ خوێندنمان 11 سەعات و نیو بێ، کە توانیمان، الحمدللە، ئامانجەکانمان بپێچین بە پشتیوانی خوای گەورە. هەستم دەکرد کە ئەگەر بخوێنم، ئەگەر جوهد و کۆشش بکەم و ئەگەر ینی هەوڵ و تێکۆشان بکەم، دەرەجەیەکی بەرز دێنم. و قسەیەکی جوانیش هەیە، دەڵێ: بەرەو مانگ هەڵبکشێ، ئەگەر خۆ نەگەیتە مانگیش ڕێگات لێون بێ، لەسەر ئەستێرەیەک خۆت دەبینیتەوە. الحمدللە ئەمەش بە هەوڵ و توانا دەمانویست بۆ 100 بخوێنین و بۆ یەکەم بخوێنین، بەڵام ئیدی ئەوەش فەزلی خوای گەورە و دیارە خیری خۆی تێدایە و دیارە ئەوە قسمەتەکەی ئێمەیە و کە توانیمان ئەو دەرەجەیە بەدەست بێنین. بسم الله الرحمن الرحیم. جارێ من سەرەتا دەستخۆشی لە مامۆستایانی کاک عەبدوڵای بەڕێزم دەکەم کە هەم بە تەلەفۆنیش پەیوەندیم پێوە کردوون و دەستخۆشیم لێ کردوون و سوپاسی ئەو جوهد و ماندووبوونیان دەکەم کە کێشاویانە لەگەڵ کاکە عەبدوڵا و غەیری کاکە عەبدوڵاش. و من هەم پیرۆزبایی لە کاک عەبدوڵا دەکەم و سوپاسیشی دەکەم بەڕاستی کە ئەو تەمەنە جوانە کە خوا پێی داوە، توانی وەکو خۆی ئیشاڕەی پێدا سەرکەوتنێکی تێدا تۆمار بکە، هەم بۆ خۆی، هەم بۆ خانەوادەی، هەم بۆ کۆمەڵگە و مجتەمەعەکەی. وە خوازیاریشم سەرجەم ئەو گەنج و لاوانەمان کە لە هەرێمی کوردستان دایک و باوکیان ئاواتەخوازن کە کوڕەکانیان سەرکەوتوو بن، دڵی دایک و باوکیان خۆشکەن. ئەوەش بە تەسەوری من بە چەند خاڵێک دەبێتن. خاڵی یەکەم، هەر قوتابیەک، کوڕ بێ یان کچ بێ، کە دەچێتە قوتابخانە هەدەفێکی هەبێ لە ژیان، هەدەفێکی بۆ خۆی دیاری بکە، بۆ دەخوێنێتن، هۆکارەکەی چییە، ئەسبابەکان چین لە پاڵ ئەو خوێندنە و دەوێ ببێ بەچی. ئەو بەڕاستی پاڵنەرێکی گەورەیە. ئەوجا خاڵێکی دیکە کە زۆر گرنگە بۆ قوتابی، مەشغوڵ نەبوونە بەو تەکنۆلۆژیایی کە هەیە. بەڕاستی ئەمڕۆکە بە تایبەتیش بە هەبوونی بڵێ ئەتەرنێت و یانەوەتە مۆبایلی زیرەک و ئەوانە، کە قەناعەتم وایە ئەو قوتابیە لە هەدەفەکەی خۆ دوور دەخەنەوە.